گەڕەکادیا سەرۆکاتیێ لە 2024 بکە. مەزنە کاربدەستێکی سوپای پاسداران دبێژە ئیران بی هیڤیا کوشتنا سەرۆکێ بەرێ و مەزنە کاربدەستێن دیێن ئەمریکیە. و مالباتێن سووری لە تورکیە لە پێش ئاڤاهیەن حەرفتیەن ئەردهەژێ چادر ڤەدانە ژ بۆ ڤەحەواندنا زاڕۆکێن خوە. دەم باش بەخێر هاتن بەرنامەیا کورد کونەکشن ژ دەنگی ئەمەریکا لە واشنتن دەمژمێر هەفتی سپێدەیا ڕۆژا یەک شەمێ دەخیلە شەمۆ هێڤیا دەمێن خوەش ژ وەڕە دکا. سەرۆک جۆ بایدن ئاماژە بە پلانا نامزەدکردنا خوە ژ بۆ هەڵبژارتنێن سەرۆکاتیێ لە ساڵا 2024 دا پشتی کو خانما یەکێ جیل بایدن یەک ژ نیشانên هەرî zelal xuya kirîn ku serok dê ji bo gerek duwem ya serokatiyê kempênê bike. Di hevpeyvîna digel David Moore yê televîzyona ABC News da serok Biden got ku wî hinek tiştên din hene encam bide berî ku bikeve kempêna hilbijartinan. Egerçî Biden çend caran nîşan diyar kirine ku wî niyaza gerek din ya serokatiyê heye lê hêşta bi fermî ew ragihandin nedaye. Ew hewl dide wê wê gumanê ku ew hind pîr e û bi emr mezin e bi kêrî gerek diya serokatî nayê verevîne. Niha Biden 86 salî ye. Xanima yekê Jill Biden gote Associated Press ku gelek nemaye bi tenê dem û cihê ku serok namzedkirina xwe lê rabigehîne. Serokê Ukrayna Volodymyr Zelensky keyfxweşiya xwe nîşan da li hember cizayên nû yên Amerîka li dijî Rûsya. Qedexeyên herê dawî zêdetirî 100 saziyan hem di Rûsya de û hem jî li seranserî cîhanê vedigire weka bank û aliyên ku dezgeh û kerestên berevaniyê didin Rûsya. Zelensky di axaftina xwe ya şevêdî de got, Ji bo ku tiştek nemîne ji îhtîmala êrîşa Rûsya re dê ew ciza berdewam bikin. Wî got jî ew ciza li dijî pîşesaziya berevaniyê û sektorê darayiyê dewleta tîrorista Rûsya ye. Salekê piştî destpêkirina şerê Rûsya li dijî Ukrayna, Mosko êrîşên xwe yên wêranker li ser vî welatî didomîne li hember berxwedanek tund ji gelê Ukrayna re. Hevalbendên Rûsya yan hevalbendên Rojavayî jî di piştgirtina xwe ya Ukrayna de û gelê Ukranî de yekgirtî ne. سەرۆک جۆ بایدن بە سەردانێکی کتوپڕ بۆ ئۆکرانیا چووە ناوچەی جەنگەوە، وێڕای مەترسییەکانی ئاسایش. سەردانەکەی بە مەبەستی پیشاندانی پشتیوانی نەگۆڕی ئەمریکایە بۆ ئۆکرانیا لە جەنگەکەی دژ بە داگیرکاری ڕووسیا. سەرۆک بایدن شانبەشانی سەرۆکی ئۆکرانی ڤۆلۆدیمێر زێلێنسکی لەبەردەم دیواری یادەوەری ڕاوەستا بۆ ڕێزلێنان لەوانەی لە بەرگریکردن لە وڵاتەکەیان گیانیان سپارد. دواتر سەرۆک بایدن پەیامێکی ڕوونی ئاڕاستەی جیهان کرد. من لە سەردانێکەوە هاتووم بۆ کیێڤ. دەتوانم بڵێم کە کیێڤ خۆڕاگرە و سەربەرزە و هەروەها لە هەمووی گرنگتر ئازادە. بەڵام جەنگی گشتگیری ڕووسیا زیانی گیانی گەورەی بە ئۆکرانیا گەیاندووە و بە ژێرخانی ئابووری و هەروەها بە هاوڵاتیانی. ئینستتیوتی دیموکراتی نیشتیمانی دەڵێت 37% ی ئۆکرانیەکان ئەوانەی بەشداریان لە لێکۆڵینەوەکەدا کردووە دەڵێن ئەوان هاوڕێیەک یان ئەندامێکی خانەوادەکەیان لەدەستداوە لەو کاتەوەی ساڵێک لەمەوبەر جەنگەکە دەستی پێکرد. Against this background. لەگەڵ ئەم دژوارییە سەختانەدا، کەچی ئۆکراینییەکان زۆر گەشبینن. ئاستێکی بەهێزی پشتیوانی بۆ ڕابەرایەتییەکەیان هەیە و هیوایەک لە ئارادایە کە بە پشتیوانی نێودەوڵەتی ئەم جەنگە بە زوویی کۆتایی دێت. مارچین وەلسکی دەڵێت ڕووسیا زانیاری چەواشەکاری بەکارهێناوە بۆ هەوڵدانی بۆ کەرت کردنی ئۆکرانیەکان و قایلکردنیان کە ڕۆژئاوا وابەستەی وڵاتەکەیان نییە. ناوبراو دەشڵێت بەڵام ئەم ستراتیژییە ئەنجامی پێچەوانەی هەبووە. 99% ئۆکراینیەکان دەخوازن ببینن کە ئۆکراینا ببێتە ئەندامێکی یەکێتی ئوروپا. 87% دەخوازن ئۆکراینا پەیوەندی بە هاوپەیمانی ناتۆ بکات. جا ئەمە پشتیوانیی زۆر بەهێزە ئەوەی بە درێژای ساڵی ڕابردوو بەدیمان کردووە. مایەی سەرسوڕمانە کە ببینیت ئۆکراینیەکان. چەند لایەنگری ئورووپا و هەروەها ناتۆن. من بە درێژای تەمەنم هیچ شتێکی وەک ئەمەم نەبینیوە. میکۆلا دێڤیدیلۆکی شیکاری سیاسی ئۆکرانی هاوڕایە. داگیرکردنی ئۆکرەینیا لەلایەن ڕووسیاوە، هاوپەیمانێتی ناتۆ و یەکێتی ئەوروپای لە ئۆکرەینیادا ئەوپەڕی ناودار کرد و هاوڵاتیان تێگەیشتن لەوەی کە تەنها ڕێگەمان بەرەو ڕۆژاوایە. ئێمە زۆر بە خێرایی بەرەو ئەو ئاراستەیە دەڕۆین. هاوکات هاوڵاتیانی ئاسایی ئۆکرانی دەڵێن دوای ساڵێک لە جەنگ و هێرشە موشەکیە بەردەوامەکانی ڕووسیا بۆ سەریان، بەڵام ئەوان بەهێز و خۆڕاگرن. لە ڕۆژی 24 ی مانگی دوودا هەموومان پێکەوە گردبووینەوە و ئەوەمان پێشاندا لە ڕاستیدا ئیمە یەک وڵاتین و نامانەوێت ڕووسیە داگیری بکات. لەگەڵ هەموو تۆپبارانێکدا ئێمە بەهێزتر دەبین و لەگەڵی ڕادێین و ڕۆژانە دەژین. ئەمە بەهێزترمان دەکات و ئەوە پیشانی دوژمنەکەمان دەدەین کە ئێمە سڵ لە هیچ ناکەینەوە. هاوکاتی ئەوەی جەنگەکە بەردەوامە و بەڵگەکانی تاوانەکانی جەنگی رووسیا لە ناوچە ڕزگارکراوەکان ئاشکرا دەبن، لێکۆڵینەوەکە ئەوە دەردەخات ئۆکرانیەکان ئەوپەڕی وابەستەیی سەرکەوتن و هەروەها ڕزگارکردنی هەموو ئەو ناوچانەن کە لکێندراون بە رووسیاوە و داگیرکراون. بۆ میرۆسلاڤا گۆنگادز، سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا. فەرماندەیەکی باڵای سوپای پاسداران ڕاگەیاند، ئێران هیواخوازە دۆناڵد ترەمپ سەرۆکی پێشووی ئەمریکا و مایک پەمپێیۆ وەزیری دەرەوەی ئەو کاتەی ئەمریکا و کەسانی دیکە بکوژرێتن وەک تۆلە تۆڵەی کوشتنی جەنەڕاڵی باڵای وڵاتەکەیان لە ساڵی 2020. ژەنەڕاڵ ئەمیر عەلی حاجی زادە بەرپرسی بەشی چالاکی ئاسمانی سوپای پاسداران بە تەلەفزیۆنی فەرمی ئێرانی گوت پەنا بەخوا ئێمە دەتوانین دۆناڵد ترەمپ، مایک پەمپیۆ، کنس مەککێنزی و ئەو فەرماندە سەربازیانەی کە فەرمانی کوشتنی قاسم سولەیمانیان دابوو بکوژین. سێ ساڵ لەمەوبەر ژەنەڕاڵ قاسم سولەیمانی پلانسازی چالاکییە سەربازییەکانی ئێرانی ئەو کاتە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە هێرشێکی فڕۆکەی بێ فڕۆکەوانی ئەمەریکا لە عێراق کوژرا. ئایا ئێران توانای ئەوەی هەیە سەرۆکی پێشووی ئەمەریکا دۆناڵد ترەمپ و کاربەدەستە باڵاکانی ئەمەریکا بیکا بە ئامانج یان حەتا تواناشی هەبێ بیر لە ئەنجامەکانی کارێکی بەو شێوە دەکاتن؟ بۆ وەڵامی ئەم پرسیارە و چەند بابەتێکی تری پەیوەند بە ئێران میوانداری خانم دڵنیا ڕەحیم زادە چالاکوانی سیاسی لە ستۆکهۆڵم سوید دەکەین. دڵنیا خانم ئەم کاتت باش، سپاس بۆ کاتی جەنابت. تۆ بڵێی مەبەست لەم ڕاگەیاندنەی ئێران کە ترامپ و کاربەدەستانی تری ئەمریکا بکرێن بە ئامانجی سوپای پاسداران چی بێ؟ سڵاو ڕێزم هەیە بۆ ئێوە و بینەرانتان. لە ڕاستیدا ئێران سێ ساڵی لەبەر دەست بووە بۆی کە گەر بیویستایە تۆڵە بکاتەوە، بەڵام بۆچی لەم ساتەوەختەدا و لە تلویزیۆنی فەرمی خۆیا شتێکی وەها ڕادەگەیەنێ و هێرش هەڕەشەی ئاشکرا دەکا بەرەو ڕووی ترامپ و پەمپئۆ و چەند کەسایەتیەکی تر، بە بڕوای من ئەوە دەگەڕێتەوە بۆ بۆ زەعیف بوونی کۆماری ئیسلامی لە ناوخۆ. کۆماری ئیسلامی بەردەوام هەوڵی هەڕەشەکردنی داوە، بەڵام ئەوەی کە لە تلویزیۆنی ناوخۆی خۆی ئەوە ڕادەگەیەنێت، من پێم وایە گوشاری لەسەرە لە لایەن لایەنگرەکانی خۆی لە ناوخۆی خۆیەوە بۆ ئەوەی کە ئەوان بە قەناعەت بگەیەنێ کە ئێمە هێزمان هەیە، ئێمە بەهێزین، ئێمە توانایی ئەوەمان هەیە بەرپرسانی باڵا نیشانە بگرین و بیانکوژین، بەڵام ئەوەی کە سێ ساڵ وەستاون و نەیانکردووە ئەوەش بۆ خۆی دەگەڕێتەوە بۆی ئایا توانایان بووە؟ ئەگەر تواناییان بووە بۆچی نەیانکردووە؟ بەڵێ بەڵێ. من پێم وایە شەرایەتی ئێستا دەگەڕێتەوە بۆی کە ئێستا لە ناوخۆی خۆی تووشی کێشە بووە لەلایەن لەناو لەلایەن لایەنگرەکانی خۆیەوە لە ناوخۆ تووشی کێشە بووە و دەیەوێ ئەوان بە قەناعەت بگەیەنێ کە من بەهێزم و هێزم هەیە. بەڵام ئەوای کە دەبینین لە لە ڤیدیۆکەدا کە مووشەکێک کە ئێران هەڵیداوە باسی ئەو مووشەکە دەکاتن کە وتویەتی نایەوێ ئامانجی ئەملاو ئیلا بکا بەڵام ئامانجی سەرەکی ئەوەیە کە کاربەدەستانی باڵا باڵاکانی ئەمریکا بکا بە ئامانج. دڵنیا خانم چەند بابەتێک هەیە لەسەر ئێران ئەم چەند ڕۆژەی ئێستا بۆ نمونە ئەسۆشێتد پرێس هەواڵێکی دەربارەی ئێران بەڵاو کردووە و ئێران دان بەوە دەنێ کە بۆ یەکەم جارە یۆرانیۆمی پیتاندووە لە تا ئاستی 84%. ئەمە تەحەدایەکی تری جیهانە ئەمە تا چەندێک ڕاستە یانی شتێکی وان کردبێت یان ئەگەرش کردبێت تەحەدای جیهانە؟ لە ڕاستیدا ئەگەر لە ئەگەری ڕاست بوونی ئەو ئەو قسەیەدا یا واتە پیتاندنی یۆرانیۆم بە ئاستی 84% واتە 6 ڕێژەیەکی زۆری نەماوە بۆ ئەوەی کە بتوانێت بۆمبی هەستەیی دروست کات. ماوەی چەند هەفتەیەکی پێدەچێت کە بتوانێەوە دروستکا و چەند هەفتەیەکیان لە بەردەستدایە ئەگەر بیانەوێ بەرەنگار بنەوە. بۆیە ئەوەی کە تا چەند ڕاست بێ بۆ خۆی ئێران ڕەتی دەکاتەوە وەکو هەمیشە کە ڕەتی کردۆتەوە، بەڵام لە هەمان کاتیشدا ئەمڕۆ هەواڵی ضد و نەقیز هەیە لە ناوخۆی ئێرانە کە دەڵێ ئێمە توانایی ئەوەمان هەیە ڕادیۆ ڕادیۆئەکتیڤ و نازانم مەوادی مەربوط بە بۆمبی هەستەی و ئەوانە سادر بکەین بۆ بۆ دەرەوەی ئێران. بۆیە ئەوەی کە تا چەند ڕاست بێ لە ڕاستیدا لە ماوەی داهاتوودا دیاری دەکرێت، بەڵام لە ئەگەری ڕاستبوونیدا ئەوە زۆر یەک لە وڵاتانی مەنتەقە لە مەترسیدا دەبن و من پێم وایە ئیسرائیل و ئامریکاش کاردانەوەی جدییان دەبێت بەر لەوەی کە بگات بە ئەو ئاستە. دڵنیا خانم دوێنێ نرخی تومەنی ئێران بە بە نزمترین ئاست بەرامبەر بە دۆلاری ئەمریکی تۆمار کرا. هەڵبەتە دەوترێ یانی ڕێژەی هەرە زیادەی کە پارەی ئێرانی وەکو بڵێی نرخی کەم بووتەوە دوای خۆپیشاندانەکانی چەند مانگی ڕابردوو بوون. ئەمە نیشانەی چییە؟ ئابلۆقەکانی وڵاتانی دەرەوە هەموو ئەم ماوەیە هەموو تەئسیر و کاریگەری بووە لەسەر ئەوەی کە ڕێژەی دۆلار بە بەرزترین ئاستی خۆی بگا. ئەمڕۆکە قیمەتی دۆلار یاخود سعری دۆلار بە بەرزترین ئاستی خۆی لە 27 ساڵی ڕابردوو لە کۆماری ئیسلامی گەیشتووە، یانی هەتا ئێستا تمەن لە ئێران ئەوەندە بێ ئەرزش نەبووە لە تاریخی 27 ساڵی ڕابردوویدا. یەکێک لە هۆکارەکانی دەگەڕێتەوە بۆ بۆ ئەوەی کە ئابلۆقەکان و تەحریمەکانی وڵاتانی ئورووپا زۆرتر بووە بە نسبەتی ئێرانەوە، ئەوە یەکێک لە کاریگەرییەکانی. یەکێکی تر لە کاریگەرییەکانی ئەوەیە لە دوای خۆپیشاندانەکانی ئەم ماوەیەوە وڵاتانی دەرەوە پەیوەندییەکانیان کەمتر کردۆتەوە لەگەڵ ئێران و بەربەست بوون لە ناردنە دەرەوەی دراو بۆ بۆ وڵاتانی مەنتەقە، تەنانەت بۆ عێراق و لوبنان و ئەو وڵاتانەش نەیتوانیوە بە بە شێوەی ئاسایی بینێرێتە دەرەوە. بۆیە ئەوانە هەموو هۆکارگەلێکن کە دەتوانێ ڕێژەی دۆلار بباتە سەرەوە، لە هەمانکاتیشدا خەڵک متمانەی نەماوە بە بانکەکان و پووڵەکەی دەکێشێتە دەرەوە و زیاترین پارەی نەغدینە ئێستا لەناو بازاڕ و لە دەستی خەڵکدایە. بەڵێ دڵنیا خانم بابەتێکی دیکە دەمویست لەگەڵ جەنابت باس کەم نازانم شتەکە هەڵبەت بینی بەڵام تا چەندێک کاتت هەبوو بخوێنیتەوە ئەوە ڕاپۆرتێکی نیویۆرک تایمز بوو کە باسی بەرخودانی ژنان بەرامبەر بە یاسای ئیجباری حیجابی ئێران دەکاتن و چەند وێنەیەکیان بڵاو کردووە و هەڵبەت خانمێکی ئێرانی نووسیەتی بۆ نیویۆرک تایمز باسی ئەو ناڕەزایەتیە و کە لە سەرتاسەری وڵاتە لە ئێرانە دەستی پێکردووە، ئەوە بووە بەهۆی ئەوەی کە تەحەدای بکرێت لەلای خانمان و ئەو ئەو یان وەک بڵێین سەرپێچ و چی بڵێن ببورە حیجاب و ئەوانە دابنێن. یانی ئەو ئەو ڕاپۆرتە کە بینیمان بە وێنە لە ناو ئێرانە وێنەکان بڵاونەتەوە چ ئەوی ئەوە نیشانەی چییە؟ لە سەرەتای دەستپێکردنی ئەم شۆڕشەوە زۆر کەس لە لایەنگرانی جمهوری ئیسلامی لە دەرەوە، لە ڕاگەیاندنەکان، لە ڕۆژنامەکان هەوڵی ئەوەیان دا بارودۆخەکەی ئێستای ئێران بەرەو ئاسایی بکێشن و بڵێن کێشەی خەڵک تەنیا حیجابە و ئەگەر ئەو کێشەیە حەل بێ یاخود کێشەیان فەقەت پۆلیسی گەشتی ئیرشادە، دەیانویست ئاستی داواکاریەکانی خەڵک بهێننە خوارەوە و بە عالەمی ئاشکرا دەیاننووسی و دەیانوت کە ئەو شۆڕشە یاخود ئەو ئیعترازانەی خەڵک بۆ گۆڕینی کۆماری ئیسلامی نییە، بۆ گۆڕینی هەندێ یاسایە. و نووسینی ئەم بابەتەی کە ئەم خانمەش، ئەم ڕۆژنامەنووسەی کە بە تازەیی بڵاو بۆتەوە، دیارە ئەم خانمە دەمێکە هەوڵی ئەوە دەدا کە وەزعیەتی ئێران ئاسایی و نۆرماڵ نیشان دا. بڵاوبوونەوەی ئەم بابەتە زیاتر دەیەوێ وەزعەکە ئاسایی نیشان دا. لە ڕاستیدا خەڵک بەرەنگاری دەکەن لەگەڵ یاساکانی کۆماری ئیسلامی، چ بۆ سەرپۆش و حیجاب و چ بۆ یاساکانی تر کە نامرۆیانەیە. بەڵام ئەوەی کە کەسێک بە قژی ڕووتییەوە ئەکس لە شوێنێک دەگرێ یا چالاکییەک دەنوێنێت، ئەگەر دەموچاویان دەرکەوێ یاخود شناسایی بکرێن لە لایەن کۆماری ئیسلامییەوە، ئەوە ئاکامی خراپی لێ دەکەوێتەوە. ئەو خانمە لە بابەتەکەیدا ئاماژەی بەوە نەداوە ئەو بەڕێزانەی کە وێنەکانیان بڵاو کراوەتەوە ئایا لە زیندانن، ئایا ئازادی دوای ئەو سەرڕووتکردنەیان هەیە؟ لە ڕاستیدا نا نییانە. ئێستا ئێران هەر کەسێک سەری بە جۆرێک دیار بێ هەر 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 چۆن بەرەو ڕووی مەهسا ژینا ئەمینی بوونەوە هەر بەو شێوەیەش بەرەو ڕووی خەڵکی تر دەبنەوە. دڵنیا ڕەحیمزادە چالاکوانی سیاسی لە ستۆکهۆڵم لەگەڵ ئیمە بوو زۆر زۆر سوپاست دەکەین دڵنیا خانم. سوپاس بۆ ئێوەش. میخایل بۆگدانۆڤ جێگری وەزیری دەرەوەی ڕووسیا ئەمڕۆ یەکشەممە بە میدیای دەوڵەتی ڕاگەیاند، وەزیرانی دەرەوەی ڕووسیا، تورکیا، سووریا و ئێران کۆبوونەوەیەک ڕێکدەخەن. ئاژانسی هەواڵی تاس لە چاوپێکەوتنێکدا ئاماژەی بە قسەکانی بۆگدانۆڤ کردووە کە دەڵێتن لە ئێستادا بەرنامەی کاردا ڕێکخستنی کۆبوونەوەی بەرپرسانی کاروباری دەرەوە بە شێوەی چوارقۆڵییە. لە مانگی کانوونی دووەمی ڕابردوودا وەزیرانی بەرگری ڕووسیا، تورکیا و سووریا لە مۆسکۆ وتوێژیان کرد بۆ باسکردنی قەیرانی سووریا. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. لە دەمێ گەڕیان و هەوڵێن ڕزگارکردنا کەسێن ساخ مای ژ بن ئاڤاهێن حەرفتیێن ئەردهەژی لە تورکیێ دا مامۆستایەکی موزیکێ لە پارێزگەها هاتای گیتارەک نیڤ شکەستی دەرخست. نها ئەو مامۆستایە وێ گیتارێ بکارت ئینە ژ بۆ کو موزیکێ ژ زاڕۆکان ڕا لێ بخە. Mamosteyê muzîkê Mehmet Şahîn li navendeke stergehî ya konan ya li bajarê Hatayê bo zarokên ku ji erdhêjên kujer yên li Tirkiyê rizgar bûne bi gîtareke şikestî stranan dibêje. Şahîn di xebatên lêgerîn û rizgarkirinê de di qada avahiyeke hilweşiyayî de ev gîtar dîtiye. Dema ku Şahîn bi riya cîranan gihîştiye xwediyê wê jê re gotine ku êdî ev gîtar ne hewce ye. Enkaz alanlarında. Ez ji bo pênc rojan di qada avahiyekê hilwişandî de dixebitîm. Me gelek kes bi saxî rizgar kirin yan jî yên mirî derxistin. Me ev gîtar di yek ji malan de dît lê me xwediyê wê nedît. Piştre bi riya cîrana re em gihiştin xwediyê malê bi riya cîrana û wan ji me re got ku ew naxwazin tiştekî ji wî xanî bistînin. Lê ji ber ku me dixwest bi zarokan re hin tiştan bikin, xwestin ku em wê gîtarê ji bo vê yekê bi kar bînin. Gotin bila ev ji bo zarokê din bibe cihê dilxweşiyê. Dilxwazên komê her roj li vê navenda konan çalakiyên cûr be cûr li dar dixin da ku alîkariya zarokan bikin ku ew tramvaya erdhêjên kujer hesantir derbaz bikin. Li destpêkê tîma min wekû tîma lêgerîn û rizgarkirinê li qadê bû. Me gelek birîn derman kirin. Lê ew xebatane rawestiyane. Niha kavilên avahiyan têne paqijkirin. Lewma em jî wekû Akademiya Hunerên Kolanan bo zarokan xebatên dilxwaziyê dikeyn. Bi salan e em vî karî dikeyn. Tiştê herî baş ji karê me ew e ku em harîkariya van zarokan bikeyn ku ew travmaya xwe derbas bikin. Ji ber evê yekê em li vêrê ne. Em li kolanan digel wan dimînîn. Dîtina keyfxweşiya zarokan dibîte harîkarî ku em jî birînên xwe bi awayekî derman bikeyn. Bi hezaran zarok ji ber erdhêja mezin ya ku di şeşê Sibatê de li Tirkiye û Sûriyê rû da bê mal û malbat man. Ew niha bi van alîkariyan hîn dibin ka çi qewimiye û ew ê çawa bi vê rastiya xemgîn û fîkarên xwe re rû bi rû bimînin. Buradaki hedefimiz tabii öncelikle dayanışma. Armanca me ya bingehîn berdewamkirina piştevaniyê ye. Ew li dû hev û bi dubarekî rastî trawmaya giran hatin. Wendahiyên mezin çêbûn. Piştî ku mirov rûbirûyê êşê û wendahiyên Di vê astê de dimînin. Riya yekem ya gihiştina wan ya di warê derûnî de ev e, piştevaniya wan bike û nîşanî wan bide ku kesekî din jî dikare êşa wan bibîne. Pêngava pêşî ye ya ku diçe başbûnê ev e. Fona Alîkariya Zarokan ya Neteweyên Yekbûyî, UNICEF, diyar kir ku ji ber erdhêjên li Tirkiye û Sûriyê herî kêm 5 mîlyon zarok bandor bûne ku ji wan du mîlyon û nîv hewcedarê alîkariya mirovî ne, bi taybet jî ji bo wan pêwîstiya alîkariya derûnî ya dem û dest heye. UNICEF her wiha bo zarokên mexdûr yên li herêmên erdhêjan banga pirtir alîkarî û piştvaniyê dike. Özlem Yasak، Dengê Amerîka. Bêguman zarok berî her kesekî dî rastî tirs û trawmayê dibin li demê karesat û derdeseriyan û pêtir caran jî ew tên ji bîr kirin. Niha piştî arteja li Tirkiyê û Sûriyê rewşa wan çawa ye? Gelo mafên wan tên parastin? Pêwîstiyên wan yên herî mezin wê çi bin? Bi me re ji Tirkiyê birêz Seyhan Alo ji Torê Rêveberiya Krîzên li Amed û Samsûrê ku taybet bi mafê zarokan ew kar dike. Gelkê spas kekê Sayan ji te re me dixwest em bizanin rewşa zarokan ên ku rastî tirsê bûne ji encamê erdhejê niha çawa ye hûn çawa wana dibînin? Spas mamoste. Ez jî spas dikim ji bona vê bernaberê ji me re ser tevlîbûna hanê. Navê min Seyhan ez civak civaknas im. Piştî li em ji destpêkê de dixwazim biya ser li li Amedê 15 sazî em hatin cem hevdî me tora tora en rêveberiya a krîzê mafê en zarokê Amedê me ava kir. Piştî ku vê erdhêjiya em xebatê xwe Şemsûrê li Amedê berdewam dikin. Ana li nêzîkî 500 hev derûnas, cîveknas di beşî dinê dildarê me hene. Em pirî van dildare ser zarika bernameyê xwe dewam dikin yani. Baş e, dest xweş yanî ev karekî gelkî hêja ye, karek mirovanî ye tê kirin ji bo bi taybet jî yekî agehî ji zaroka hebe û çavê xwe bide zaroka xwe li wan bike xweyî niha rewşa wan çawa ye ew ê ûn dibînin û û pêwîstî bi alîkariyê heye. Belê, te jî got bi rastî jî zarok ji bona me pir girîng in. Ji bona ku piştê ku vê erdhêjkanê teva travma derbas kiriye li ser nav mezin heye. Li li ber em ê ku ji bo vê travma çawa derbas bikin em pirî jî xebatê xwe ser wê ana domînin. Şemsûrê li en sê ciya ana xebatê me berdewam dike. Li Amedê jî en sê ciya me xebatê xwe dewam dikin. Ev ê Amedê dora çemê Tîjeyê nêzîkî 3000 çadir wê derê hene. Lê nêzîkî ser 5000 zarok wê derê hene. Li qada Amed Sporê jî li wê derê jî 5000 zarok zêdetir hene. Li qada Newrozê jî nêzîkî 1000 hene. Kekê Seyhan, min dixwest ez bizanim, we têra xwe derûnnas, civaknas, kesên taybet hene ku li wan zaroka bibînin, bi wan re paxivin, derdê wan ji bîra wan bibin, nexweş bikevin, çareser bikin, hene yan na? Bi taybetî derûnnas. Belê, nêzikî em bêjin 457 dildarê me hene. Ji vê 457 257 civaknas û derûnnas in. Lê nava wan de bijîk jî hene. Em hêviya me ew em em vê travma hanê vê derê hanê ji bîra bikin van derd û Gulê xwe ji bîra bikin. Belê kekî Seyhan. Kekî Seyhan dîsa min dixwest ez ji te bipirsim yanî em dizanin yanî li Tirkiye ew karesatek gelkê mezin çêbûye li Sûriyê jî çêbûye û xelkê yanî alîkarî bi tenê bi belkî bi milyarên dolaran ji wan re lazim e lê bi taybet zarokan. Zarok niha li wir hewcedarî çi ne? Zarok ana em Bi rastî jî pirî jî ana ji wan re ew kinc lazim in, ji wan re xwarin ew mama lazim in, ew van pêdiviyanê pirî jî me anî me ji wan re dike lê niha pê re lazim e ku ew ji vê tramvayê bi derdê kulê xwe bîra bikin. Ji bi rastî jî viya pir lazim e ana li Amedê jî li Şemsûrê jî. Belê. Sayhan Alo ji tora rêveberiya krîzan li Amed û Semsûrê taybet bi mafê zarokan bi me re bû. Gelkî spas. Spas dikim jî. Malbatên Sûrî yên li Hatayê Tirkiyeyê ji ber bihabûna jiyanê neçar bûne bi derfetên xwe û bi şiyanên xwe li nêzîk malên wêranbûyî kampan ava bikin, xîvetan vedin û tê de zarokên xwe vehewînin. Bi milyonan penaberên Sûrî ji şerê navxweyê welatê xwe pena birine Tirkiye û niha bi milyonan li wan ji wan li bajarên ku rastî erdhejê bûne dimînin. لە شاری ئەنتاکیا لە باشووری تورکیا چەند خێزانێکی پەنابەری سووری کەمپێکی بچووکیان لە نزیک ماڵەکانیان داناوە کە بەهۆی ئەو بوومەلەرزە وێرانکارییەی سەرەتای ئەم مانگە تورکیا و سووریای گرتەوە زیاتر لە 47,000 کەسی کوشت و تا دێت ژمارەی گیانلەدەستدان لە بەرزبوونەوەدایە. سەرەتا بۆ ماوەی حەوت ڕۆژ لێرە ماینەوە بۆ ئەوەی برازاکانم لەژێر داروپەردووی خانووەکاندا دەربهێنین، شانزە کەس لە خزمەکانم گیانیان لەدەستدا. دوای ئەوەش کە لە داروپەردووەکان دەرمان هێنان، بە خاکمان سپاردن و دواتر چووینەوە مێرسین. چوار ڕۆژ لەوێ ماینەوە. کرێی خانوو زۆر گرانە لە هەشت بۆ 10,000 و داوای ساڵێکیش پێشەکی دەکەن. ئێمە ناتوانین ئەو هەموو پارەیە بدەین. خانەوادەکان ڕوونی دەکەنەوە کە ناچار بوون بە ڕێگەی خۆیان کەمپەکە دابنێن. هەندێک دەڵێن هەوڵیان داوە بەرەو پارێزگاکانی دراوسێ بڕۆن وەک زۆرێک لە دانیشتووانی ئەنتاکیا پێشتر کردوویانە، بەڵام بەهۆی زۆری تێچووی ژیانەوە ناچار بوون بگەڕێنەوە. ئوم ئەحمەد دەڵێت، هەموو شتێک زۆر گرانە بۆیە گەڕاینەوە ئێرە. هەموو شتێک لەوێ زۆر گرانە، من تەنها یەک کوڕم هەیە، بۆیە گەڕاینەوە ئێرە و بینیمان هەموو دراوسێکانمان لێرە لە کەمپەکەدا دەژین. لە سەرەتای دەستپێکردنی شەڕی ناوخۆوە، نزیکەی چوار ملیۆن هاوڵاتی سووریا لە تورکیا نیشتەجێ بوون. زۆر لەو کەسانەی پارێزگەکەیان بەجێهێشتووە گەڕاونەتەوە. کاتێک پەیوەندیمان پێوە کردوون باسی گرانبوونی نرخەکانی ئەوێیان بۆ کردین. پارێزگا هەیە بە هیچ شێوەیەک هاوڵاتی سووری وەرناگرێت. هاوڕێیەکم پێیوتم کە چۆتە سێ پارێزگا و نەیتوانیوە کارێک بدۆزێتەوە. لەوێ کار نییە. تێچوونی بژێوی بەڕاستی گرانە ئەگەر بتەوێت بە دەرامەتی خۆت بژیت. لە ماوەی دوانزە ساڵی ڕابردوودا بەشێکی وڵاتی سووریا وێران بووە و نزیکەی نیو ملیۆن کەسی تێدا کوژراوە و ملیۆنانی دیکەیش ئاوارە بوون. وریا کاڵێ، دەنگی ئەمریکا. Rayedarên Tirkiyê saziyên ragihandinê asteng dikin li demê rûmala erdhejê û hewlên rizgarkirinê û alîkariya xelkê li wan cihên ku rastî wêraniyê bûne. Ew dibêjin ew saziyên mîdyayê navê Tirkiya xirab dikin. Ji bo zanebû zanîna rastiya li ser erdê em ê mêvandariya berpirsê saziya Botan International Birêz Murad Bayram bikîn. Kekê Murad dem baş spas ji bo demê we. Yanî rewşa rojnamegeriyê niha van rojan li Tirkiyê çawa ye? Aya dikarin bi azadî karê xwe bikin? Merheba, ev dem û hemî demên te û hemî bînerên we xweş bin. Pirseka gelek di cih de ye pêşiya ku em bersivê bidin ka vê biryara dadgehê çi tesîr li medyaya kurdî kiriye, em dîmenê giştî yê medyaya kurdî li Tirkiyeyê pêşkêş bikin dê baştir be ji bo bînerên we jî. Eger piçkê bi lez, eger piçkê bi kurtî, fermo. Çend saniyeyekê de ez ê çend daneyan bidim û bes e. Li gor Saziya Îstatîstîkan ya Tirkiyeyê li Tirkiyeyê 2071 rojnameyên weşanê dikin hene ji wan tenê yek kurdî ye û ji televîzyonan jî li gor RTÜKê, Dezgeha Bilinda Radyo û Televîzyonan, 477 televîzyonên fermî li Tirkiyeyê hene û ji van televîzyoneka nûçeyên kurdî pêşkêş bike ya serbixwe nîne, tenê yek heye ew jî ya dewletê ye. Dema ku em li rewşa rojnamegeriya kurdî ya li Tirkiyeyê dinêrin, tekane rê dimîne ji bo rojnamegeriya kurdî, ew jî medyaya dîjîtal e. Yanî rojnamegerî ji bo rojnameyan nemaye, di televîzyonan de ji ber gelek qanûnan de zehmetî hene nikarin hebin. Tekane rê dîjîtal e. Vêca ev biryara Dadgeha Sulh û Cezayî ya Enqereyê ya astengkirina 344 lînkan, 344 hesaban tesîreka gelek mezin li ser paşeroja rojnamegeriya kurdî ya li Tirkiyeyê kir. Çimku tekane cihê ku rojnamegeriya kurdî dikarî hebe ew platforma dîjîtal bû. Niho ew ketiye bin metirsiya tinebûnê. بەلی کاکی موراد ئەم دزانن بەری چەند ڕۆژان بڕیار هات گرتن کو چەندین سازیین ڕاگەهاندنی میدیای لە تورکیا وەرن داخستن یانی ئەوین کو بڕیارا گرتنەوان هاتی دان چاوا وەشانێن خوە نەها دکن؟ Divê pêşî em vê tiştê zelal bikin, biryara girtina dezgehekê nehatiye dayin, biryara astengkirina hinek lînkan hatiye dayin. Ji hesab di destê min de ne, ji 344 hesaban 234 ji wan lînkên Twitterê ne. Tenê ji bo yek dezgeha medyayê bi temamî daxwaza astengkirinê hatiye xwestin. Ew jî qenaleka podcastan ya kurdî ye, navê wê Hûrbînî Podcast e. Yên dî ji bo nûçeyeka wan, ji bo wêneyekê wan an jî ji bo parvekirineka wan daxwaza astengkirinê hatiye dayin. Ji bo nimûne ji bo me jî Ji bo nûçeyeka li ser Kurdan daxwaza astengkirinê hatiye dayin. Mebesta te çi ye wextê dibêjin daxwaza astengkirinê ji bo nûçeyek taybet tê kirin? Bo nimûne ew sazî wê vekirî bimîne dikare karê xwe bike lê linkek yan babetek taybet nê weşandin nê belavekirin. Belê. Tenê ji bo 15 malperan yekcar vekirina wê ji Tirkiyeyê hatiye astengkirin. Ji wan di du kurdî ne, yek Rûdaw e, Rûdaw pêşî hat girtin paşê hat vekirin, ya di duê jî Avesta ye, yên dî hesabên kurdan in lê belê ne kurdî ne, îngilîzî û tirkî ne. Ji bilî van hesabê kurdan, hesabê rojnamegereka hollandî ya ku li ser kurdan nûçeyan çêdike jî hatiye astengkirin. Bi giştî lînk hatine astengkirin. Ji bo nimûne ya me ya ku hatiye astengkirin li ser tarîxa Kurdan bû. Belê. Kekê Murad min dixwest ez bizanim yanî rayedarên Tirkiye dibêjin gelek sazî hene navê dewletê, navê hikûmeta Tirkiye xirab dikin. Yanî weka rojnamevan tu rewşa giştî dişopînî yanî heya çendê Mesela erdhejê li Tirkiya û tedî piştî wê jî mesela alîkariya û hewlên rizgarkirinê bi şêweyekî rast û dirust tê rûmalkirin, tê weşanên xwe dikin. Dewlet da ku biryara xwe meşrû bike, rasterast vê gotinê nabêje. Ev lînkên hatîn girtin û hesabên hatî girtin bi piştgiriya Partiya Karkerê Kurdistanê pkk tometbar dike. Di biryara mehkemeyê de pêşiyê ev agahî hatine dayîn. Hatiye gotin ku pkk hewl dide Tirkiyeyê parçe bike, hewl dide hebûna wê bêxe di bin metirsiyê de û hewl dide rê nede welatiyên wê mafên bingehîn bi kar bîne. Vêca dibêje ev dezgehên he û ev parvekirinên he nûçe û vîdyo û wêne hewl dide PKK'ê meşrû bike. Yanî bi awayekê piştgiriya fikra vê têkbirinê, fikra rênedana bikaranîna mafên bingehîn, vêje ev dezgehên hev piştgiriya vê yekê dike, PKK'ê meşrû dike û rê dide wêneyên wê, alayên wê û hebûna wê berçav bibe. Belê bi giştî niha hûn li Amedê li cihên dî yanî xebatê xwe dikin û rûmala wan hewlên rizgarkirinê dikin. Niha diyar e rizgarkirin hewlên rizgarkirinê hatine rawestandin. Lê meseleyên alîkariya yanî we hûn digehin wan cihên ku alîkarî digehin ji bo ku bizanin ke ji ji ku derê digehin çawa tên belavekirin wekû mîdya hûn dikarin vî vî alî rûmal bikin? Ez dikarim çavdêriyên xwe yên weke rojnamegerekê bibêjim ji ber ku ez bi xwe jî yek ji mexdûrên erdhêjê me ku dema li dema erdhêj çêbûye ez Diyarbekirê bûm xaniyê me jî zerer gihayê û piştî hingê ji bo nûçeyan ez çûm Semsûrê û Hatayê û Entabê û li cihên dî jî min karî ez çavdêriyê bikim ka ev alîkariyên he digihî welatiyan an na. Cihê pêşî ez çûyîmê Semsûr bû. Semsûrê riyan bi zelalî diyar kirin ku di du rojên pêşiyê de alîkarî negihaye wan û dema ku ez bi xwe ji li wê derê bûm bi rehetî dikarim bibêjim ku ji sed xaniyan heştî xanî tiştek ji bo wan nehatibû kirin. Yanî mudaxaleyek ji bo ji sedê heştiyê xaniyan nehatibû kirin. Kafil bûn, herifî bûn lê xebatek li ser nebû. Piştî sê rojan, sê rojên destpêkê hêdî hêdî alîkarî gihaya wan, lê belê tişta ku welatiya dixwest û tişta ku dewletê dikir ne yek bû. Dewletê dixwest hemê welatî terka wa kavla bikin û biçin cihekê destnîşankirî û li çadiran û li wan ciha bimînin ku xwarinekê bixwin. Lê belê welatî Mirovê wan di wan kavla de bû. Ji bo nimûne jineka ji Sêrtê behsê kir ku wê qêrîna keça xwe ji wê wî kavlî bihîstiye. Dibêje dewlet ji min re dibêje ji ser vî kavlî here li konên li meydanekê bimîne. Dibêje ez çawa terka vî kavlî bikim ku min dengê keça xwe bihîstiye. An jî gelek kes ji Belê. Çîrokên xemgîn hene Kekê Murad gelekî spas ji bo te. Murad Berem berpirsê saziya Botan International bi min re bû gelekî spas. Her hebî. Rêxistiyek mafê heywanan a Amerîkî xebatê dike ji bo rizgarkirina ajelên ku di erdhejê de wêran kirine ku li Tirkiye û Sûriyeyê de di bin avahiyan de asê mabûn. Li gorî hejmarên Rêxistiya Çareserkirina Ajelan wana xwe li zêdetirî 100 pişîk, kûçik û heywanên din ku di avahiyan de asê mabûn xwedî derketine û bi xwedî mane, ew xwedî li wana derketine. Karbidestên Tirkiye dibêjin nêzîkî 173 hezar avahî ku 534 hezar apartman bûne û yekeyên dî jî di erdhejê de a şeşî Sibatê de yan hilweşiyane yan jî ziyan gihaya wan e. Li penageha Şehba li Sûriyê jî derbederên Efrînê dibêjin pirsgirêka niştecîbûnê derketiye, çunku nêzîkî 3000 malbat ji bajarê Helebê piştî erdheja şeşî mehê derbazî vê deverê bûne û her wesa şêweyên yan şêweyê jiyanê li gundan jî bi zehmet ketiye ji ber jimara mezin û ji ber ku xaniyên geleka ji wan jî wêran bûne û alîkarî jî nagihin geleka ji wan e. Ehmed Reşo 34 salî ye, bavê çar zarokan e. Ji ber erdheja mezin ya şeşê Şibatê tev malbata xwe ji bajarê Helebê derbider bûne ku xaniyê wan herifiye û ji bilî penagaha Şehba tu der tune bû ku xwe lê bigirin. Ew niha di bin vê çadirê de dimînin ku Rêveberiya Xweser weke cihê vehewandina komî vegirtiye, lê pêdivî bi alîkariyê heye. Yanî ev çadira yanî çi xwe aîlekê dikevê. Em 22 aîle di çadirkê de ne. Yanî cihê me pir zehmet e. Wê çadir jî heta no îmkanê ji me re cayîz nekirine. Wê yanî destpêkê mesela malê me men Helebê tune ye. Malê me seqet bî. Yanî pir zehmet e. Wê em dixwazin çadira çêkin, vê miletî re misaede kin. Li gor daneyên fermî yên Rêveberiya Xweser ji dema erdhejê de pirtir ji 3000 malbat anku nêzî 15,000 kes ji bajarê Helebê derbasî penagaha Şehbayê bûne ku pêdiviya wan bi berdewamiya hemû alîkariyan heye lê dorpêça rejîma Sûrî li ser deverê astengiyan di gihandina alîkariya pêwîst de derdixe. Tiştê ku em li Şehba derbas dikin yanê astengîk pirî mekine ji her yalîkî de û xaseten yanî heta berî bûyerê hewcetî mentiqê me yî Şehba bi her tiştekî hebî. Yanê çi yalê lojîstî dibe çi debarê tiştê ku jiyanê pê debarê xwe gel wînê ew esasiyetna li cem me pir kêm bûn. Bi ser wê de jî mesela erdhejê hat barê xaseten rêveberî di hundir alanê de hîn zêde giran bî. Piştî du heftiyan ji erdhejê karwaneke alîkariyê ji bajarê Silêmanî yê Herêma Kurdistana Iraqê kanîbûye derbazî herêma Şehbayê bibe. Her wiha beşek ji alîkariyên Heyva Sor ya Kurd ji herêma Cizîrê derbaz bûye. Lê miqdara van alîkariyan pir hindik e û têra hemû pêdiviyan nake. Miletê di vir de ciyan dike, xaseten miletkî koçber e, piraniyê wan ji derveyî alanê çi ji Efrînê bîne, çi ji bajarê di Şehba bîne, gê li vir bi cih bîne. Îmkaniyê wan tune ye, ser îmkaniyê wan de me got koçberîk ecer jî çêbûye. Fe yanî ji yalê însanî de, ji yalê mirovayî de, ji her yalekî de dibê însan bi hev re bi alîkar bê. Dexit li ser her sê yaliyan çêbibe di hundir Sûriyê de ji bo meselê mebera wan vekirin. Li penagaha Şehba ku pirtir ji 100,000 derbiderên Efrînî lê dijîn, Zerara zêde ya erdhejê di mal û xaniyan de çêbûye. Çimkî gelek ji wan. Di encama şerê Sûriyê de ji xwe seqet bûn. Di nava vê rewşê de aloziya cihê niştecihbûnê bûye pirsgirêk ku li kêleka malbatên ji Heleb derbider bûne, pir malbatên ku li gundên Şehba diman ew jî bê cih bûne. Newroz Reşo Dengê Amerîka, Şehba. کێشەکانی نێوان پارتی و یەکێتی بێ چارەسەری ماون، لە کاتێکدا یەکێتی ئێستا هەڕەشەی ئەوە دەکاتن کە یەک لایەنانە لەگەڵ بەغا کار بۆ جێبەجێکردنی پرۆژەی پێشتر تایبەت بە مووچە و داهات بکاتن ئەگەر پارتی یەک لایەنە لەگەڵ بەغدا دانوستان بکات لەسەر کێشەکانی هەرێم. پەیامنێری دەنگی ئەمەریکا سنوور کەریم لە سلێمانی لەگەڵماندایە. سنوور ئەم کاتەت باش، چی نوێ هەیە لەبارەی ئەو کێشانە و چارەسەرکردنی کێشەکانی نێوان پارتی و یەکێتی؟ بەڵێ دەخیل ئەم کاتەتان باش. دیارە لە ئێستادا کێشەکانی یەکێتی و پارتی تا دوا لوتکەی ئاڵۆزی ڕۆشتووە، بەدەر لەوە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان بەدەست چەند کێشەیەکی تری ناوخۆیەوە دەناڵێنێت. ئەوەی هەیە لە ئێستادا یەکێتی دوێنێ بافڵ تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان چۆتە بەغدا، دیارە بەپێی زانیارییەکان کە بە ئێمە وترا دەیەوێت لە ڕێگەی مەحکەمەی ئیتیحادییەوە کێشە ناوخۆیەکانی یەکێتی بەتایبەتی کێشەی هاوسەرۆکان چارەسەر بکات و یەکلایی بکاتەوە. بەپێی زانیارییەکان دەخیل کە لە خۆیانەوە وەرمان گرتووە لە ئێستادا یەکێتی هەوڵی بۆ ئەوەیە کە بە تەواوەتی لاهوری شێخ جەنگی لە دوور بخاتەوە لە حیزبەکەی. ئەمە یەکێ لەو کێشانەیە کە دەبێت یەکێتی یەکلای بکاتەوە. دواتر کێشەیەکی تری هەیە کە پارتی دیموکراتی کوردستانە، ڕێکەوتنە لەگەڵ پارتی دیموکراتی کوردستان. بەپێی زانیارییەکان دەخیل ئەوەی کە هەیە یەکێتی لە ئێستادا مەرجی داناوە بۆ پارتی دیموکراتی کوردستان بە مەرج واتە ئامادەیە دانیشتنی لەگەڵدا بکات. یەکێ لە مەرجە سەرەکیەکان داخستنی مەلەفی هاوکار جافە کە پارتی دیموکراتی کوردستان زۆر سوورە لەسەر هەڵدانەوەی و دەڵێت دەبێ ڕێکارە یاساییەکانی کەیسی تیرۆری هاوکار جاف بە ڕێڕەوی خۆیدا بڕوات، بەڵام یەکێتی بە مەرج وتوێتی کە دەبێت ئەو کەیسە بە تەواوەتی دابخرێ ئینجا ئامادەی دانوستانە. بەپێی زانیارییەکان کە بەر لە بەرنامەکە لەگەڵ ئەندامێکی سیاسی ئەو حیزبە قسەم کرد ئاماژەی بەوە کرد کە پرسێکی تر پرسی هەڵبژاردنەکانە، یەکێتی مەرجی داناوە بەوەی ئەگەر ئەوان کەیسی هاوکار جاف بە تەواوەتی دانەخەن و مەسەلەن نەکەونە نەکەونە ڕێکەوتن لەگەڵ مەرجەکانی یەکێتی قبوڵ نەکەن ئەوا ئەوان ئەگەر بۆ هەڵبژاردنەکانی داهاتوو مەرسومی بڕیاری مەرسومی سەرۆکایەتی هەرێمیش هەبێ ئەوان پێوەی پەیوەست نابن و ناچنە ناو هیچ هەڵبژاردنێکەوە. یەکێکی تر لەو کێشانە یەکێکی تر لەوانەی کە باسمان کرد ببورە جەنابی فەرموو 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 قسەکەت تەواو کە مادەم. بەڵێ. زیندووکردنەوەی کەیسی لامەرکەزیەتی ئیدارییە سەر بە پارێزگای سلێمانی، واتە لە ڕووی ئیداری و داراییەوە هەرێمی شاری سلێمانی بە تەواوەتی و زۆنی ژێر دەستی یەکێتی نیشتیمانی کوردستان ببرێتەوە بەغا. لەبەرئەوەی یەکێتی پێی وایە لە ڕابردوودا پارتی دیموکراتی کوردستان ئەو وەفدەی کە بە ناوی حکوومەتی هەرێمی کوردستانەوە چووە ناو کۆبوونەوەکانی حکوومەتی لەگەڵ حکوومەتی ناوەندی واتە لە بەغا تەواو وەفدەکە وەفدێکی پارتی دیموکراتی کوردستان بوو، ئێمەش بینیمان کە هیچ ئەندامێکی یەکێتی نیشتیمانی کوردستانی تیا نەبوو، بۆیە لە ئێستادا یەکێتی جارێکی تر دەیەوێت فشار لە پارتی بکا و مەرجیشی هەیە. وەفدەکەش بە ناوی وەفدەکە بە ناوی حکوومەتەوە ڕۆشتبوو، بەڵام هیچ ئەندامێکی یەکێتی. باشە سنوور دەمویست بزانم یانی پارتی وەڵامی یەکێتی ئەدا داواکارییەکان یانش تا بە شێوەیەک لە شێوەکان هەڕەشەکانی یەکێتی؟ من هەوڵمدا بە پەیوەندی بکەم بە بەرپرسانی پارتی دیموکراتی کوردستانەوە، ئەوەی کە هیچ وەڵامی پەیوەندیەکەی ئێمەیان نەدایەوە، بەڵام بەپێی بەیاننامەکانی خۆیان بێت ئەوان سوورن لەسەر ئەوانیش جارێکی تر سوورن لەسەر خواستەکانی خۆیان. من لەگەڵ کاک سەعدی پیرە ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستانیش قسەم کرد، ئەو ئاماژەی بەوە کرد کە کاک بافڵ نەک بۆ ڕاگەیاندنەکان، ئەمە قسەی نەسی خۆیەتی کە کاک بافڵ بە ڕەسمی لە هەفتەی ڕابردوودا بە ئەندامانی مەکتەبی سیاسی حیزبەکەی ڕاگەیاندووە کە ئێمە دەبێت بە هەموو شێوەیەک ئیشمان بۆ ئەوە بێت لەگەڵ پارتی دیموکراتی کوردستان گرژییەکانمان خاو بکەینەوە و دانیشتن بکەینەوە. ئاماژەی بەوە کرد ئەمە بۆ ئیعلام نییە، ئەمە تەنیا پرسێکی جدییە، قسەیەکی جدییە کە کراوە و بڕیاری لەسەر دەدرێت. بۆیە یانی هیوامان هەیە کە لە قۆناغەکانی داهاتوو لە چەند هەفتەی داهاتوو کۆبوونەوە بکرێت، بەڵام چاودێران ئاماژە بەوە دەکەن کە بەیاننامەکانی هەردوو حیزب ئاماژەیەکی ڕوونە، دەلالەتێکی ڕوونە بۆ ئەوەی کە پەیوەندییەکان لە لوتکەی گرژیدایە، بۆیە پێناچێت بە ئاسانی ئەم کۆبوونانەوە یاخود دانیشتنی نوێ یاخود ئیتفاقیەتی نوێ ئیمزا بکرێت. لەگەڵ ئەوەشدا یەکێتی وەکو چۆن هەڕەشەی ئەوە دەکاتن ئەگەر داواکارییەکانیان بۆ تایبەت بە هەڵبژاردنەکان جێبەجێ نەکرێ ئەوانە وا دەکەن کە بە یەکجاری لە هەرێمی ژێر دەسەڵاتی خۆیان هەڵبژاردن نەکرێن. وەنیە؟ بەڵێ بەڵێ دەخیل، یەکێک لە بابەتەکان کە باس کرا، یەکێک لە فشارەکانی یەکێتی نیشتیمانی کوردستان ئەوەیە کە دەڵێت من ناهێڵم هەڵبژاردن لە سنووری ژێر دەسەڵاتی خۆمدا بە هیچ شێوەیەک بکرێ ئەگەر پارتی. مەرجەکانی من یاخود خواستەکانی من یان نەچێتە ژێر باری خواستەکانی یەکێتی نیشتیمانی کوردستانەوە، تەنانەت ئەگەر وەکو ئاماژەم پێکرد بڕیاری مەرسومی سەرۆکایەتی هەرێمیش بۆ ئەنجامدانی هەڵبژاردن دروست ببێ بدرێت، بەڵام یەکێتی پێوەی ڕایگەیاند ڕایدەگەیەنن کە ئەوان پێوەی پەیوەست نابن بەو بڕیارەوە. بەڵێ سنوور کەریم پەیامنێری دەنگی ئەمەریکا لە سلێمانی ڕاستەوخۆ لەگەڵمان بوو زۆر سوپاس سنوور. لە سەرانسەری جیهانیشدا ژنانی ناودار و خاوەن پێگە کارەکانیان جێدەهێڵن بۆ ئەوەی چاودێری بەرژەوەندییەکانی دیکەی خۆیان بن و سەرنجیان لەسەر ئەولەویاتی خۆیان دابنێن. وردەکاری لەم ڕاپۆرتەدا دەبینین. هەندێک لە سەرکردە ژنەکانی جیهان واز لە کارەکانیان دێنن، بەم دواییانە لە سکۆتلەند نیکۆلا ستێرجن وەزیری یەکەمی ئەو وڵاتە دەستلەکارکێشانەوەی خۆی ڕاگەیاند بە هۆکاری ئەوەی ژیانی سیاسی زیانی بە ژیانی تایبەتی گەیاندووە. لە یەکەم ساتەکانی کارکردنم باوەڕم بەوە بووە کە بەشێک لە خزمەتکردن ئەوەیە کە چۆن دەستبەرداری خواست و ئارەزووەکانت دەبی تا بزانم کەی گونجاوە شوێنەکەم بۆ کەسی دیکە جێبهێڵم. بەڵێ، پارتەکەی لە پاڵنانی سکۆتلەند بۆ سەربەخۆیی تووشی شکست بووە، بەڵام ستێرجن بە شانازییەوە ڕایگەیاند دەخوازێت کاتی زیاتر لەگەڵ خێزانەکەیدا بەسەر بەرێت. لە نیوزلانداش، جاسیندا ئاردن لە مانگی یەکدا دەستی لە سەرۆکوەزیرانی وڵاتەکە هەڵگرت، کاتێک هەڵئاوسان ناودارێتی پارتەکەی تێکدابوو، دایکایەتی وەک هۆکارێک بۆ جێهێشتنی پارتەکەی خستەڕوو. دەزانم ئەم کارە چی دەخوازێت، دەزانم چیدی ئەوەندەم لە توانادا نییە کە دادپەروەرانە لەگەڵیدا بڕۆم. لە ئەنجومەنی نوێنەرانی ئەمریکا سیاسەتمەدار نانسی پڵوسی لە مانگی نۆڤەمبەردا دەستبەرداری ڕۆڵی خۆی بوو، لە ئەفریقاش سەرۆکی دادگای ئەثیوبیا لە مانگی یەکدا دەستی لەکار کێشایەوە. ئایا ئەمە دەستلەکارکێشانەوەی گەورە ژنانی سەرکردەیە؟ ئەوەی لەو دەستکارلەکێشانەوەیەی ژنانی سەرکردەدا دەیبینین ئەوەیە کە سیستەمی دەسەڵات دۆستی ژنان نییە. گرنگە سەیری ئەو سیستەم و دامەزراوانە بکەین کە لە بنەڕەتدا لە ڕووی مێژووییەوە پیاوان دایانناون، ئیدی ئەوەش کاری پێدەکرێت. لەم نێوەندەدا لێکۆڵەرەوەکان وای بۆ ئەچن کە ژنان بیانەوێ لە بواری بازرگانیدا دەسکەوتی گونجاو و باشتریان دەست کەوێ لە چاو ئەو کارانەی ئێستایان، بشیانەوێ کە زیاتر لە ماڵەوە کار بکەن تاوەکو ئاگاداری خێزانەکانیان بکەن. پێم وایە ئەوە کارێکی ئاساییە کە کەسێکی بەخێوکەر لە سەرکردایەتیدا بێت. هەندێک لە توێژەرەوەکان دەریان خستووە ژنی سەرکردە توندن و هەروا نەرمونیان نامێننەوە، زیاتر هەست بەوە دەکرێت کە خەڵک بە دڵیان نابێت، تەنانەت لە ژنانیشەوە، سەرۆکی پێشووی مالاوی بە ڕۆژنامەی گاردیانی بەریتانیای وتووە کە ڕەخنەگرانی زۆربەی ژنان بوون، بەڵام هەموو شتەکان نەرێنی نین بۆ ژنانی سەرکردە، شارەزا دەڵێن کارکردنی نیوەی هەفتە بۆ ژنان لە ئەوروپا یارمەتیدەر بووە، هەروەها بوونی کۆتا بۆ نوێنەرایەتیکردنی ژنان لە بازرگانیدا، هەروەها زۆر لە کلتورەکانیش ڕازین. کەوا ژن سەرکردایەتیان بکات. In cultures. لەو کولتوورانەی لە مێژە سەرکردایەتیکردنی ژنان تێیاندا بە دامەزراوەیی کراوە، وڵاتانی سکاندیناڤیایە کە پشتگیری گەورەی ژنان دەکەن بۆ سەرکردایەتیکردن. کاتێک نانسی پلوسی چەکوشەکەی ئەنجومەنی نوێنەرانی دانا، سەری سوڕماوە کە ژمارەی ئەو ژنانەی لەو شوێنەی بۆ ماوەی 35 ساڵ کاری تیا کردووە زیاتر بوون. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا بۆ ڕاپۆرتی لۆرێل بۆومان لە واشنتنەوە. خەڵکی تاخەک لۆس ئەنجلسێ دوه شەموێ ڕاستی باهۆزەک نەیاسایی بوون نەئاسایی بوون کو چەند دەڤەرن کالیفۆرنیا دانە بەر خۆ. ڤیدیۆیا کو ژ هێلا ڕونشتڤانەکی کاستگ ڤە هاتیە کشاندن نیشان ددە کو بەفرێ ڕێ گرتنە لە دەمێ کو هەر بەردەوام ژی هەر بەفر دباری. Li serî yan li cihên bilindên wê deverê nêzîkî 85,000 mal û kargeh li devera Los Angelesê roja şemûyê bê elektrîk mane. Bahoz û befrê cihên bilind girtin û gelek baran li deştê bariye. Saziyên xizmeta keş û hewayê ya neteweyî yan ya niştimanî ya Amerîka huşdarî daye ku dê bahozek zivistanê bihêz li Kalîforniya û li çar goşeyên Colorado, Utah, Arizona û New Mexico îro Yekşemê jî bidomîne. Helbet demek dirêj e ku keş û hewayê Amerîka bi giştî aram bû, hinekî germ bû, piştî wê wê barova yan wê sermaya zêde ya berî çendekê ku li New Yorkê û deverên serê New Yorkê û Buffalo wane dabû ku me dî berî Li wî demî ku alozî ji xelkê re dirust bûbûn. Niha ev pêla sermayê li wan cîhatî. Vê çendê em tên dawiya bernama îro ya Kurd Connection heta sibehî digihîne her şad û bextewar bin û silav û rêzên min Dexlê Şemo ji we re diyarî ne. Xweda hafîz.